ناو ملك فيصل صادق سيانا او باغيم بدستي خوم دروس كردوا او زور خوشو بين بين لو جيجنيش هاوريك دي تشتاك دي دسكا غوراچ بتسكا غوراك دسكا ريعانچ بيش وازيليكم او هاي يگ گذر ريعاني بي پونجي بي حتى خواز نكان شيروان دش خورين زور كيف خوش لگي يگ دي وهاتوي يگ دي ما جيجنه اما هر بازار نري جيجنه جيجنه د زاين سن نقطي قربان اگر د تيوي درت خوش بي هاتوي عالمي بكا اگر ده توی وچی مندار آنی عین طبیعتش سافی کتابی رزی ل مندار و بگر پیشان ببیم آن ده پاره آن ده هینه پاره. آواز فلوس و نیدر هم ولی من تا تقریبا تا نزدیک فلوس ده فلوس کم ببیم ده. چه لوی زیادتر ببیم نه نیدر هم رعب من ورگر ده توی دوکانی از داندوشیان داد نه لگت سایل گندی. ل آخر گندی ده داشتی قرازی ل گندی علی رشی شش مار مابو پیش تیک توی نکی تلفزيون وملفزيون اخبار نبوش سي كربيانا جيجن سي كربيانا رمضان ويا زاي روجي شي مال لكن عذرك اي مزقفته تيكرا ابو يقديان ماسك تيكرا ابو جيجن خوشك الى تدابو وندا بيكو بر بيك دي بندور دو يقديان ماسك دو انا سايل يقدر شب زور كسيا ام جيجن كان شي ماران رانو واستايما لحمو مزقفته كان ولون خوش رانو واستايما روابك ما مستعد لدر كم دا با بيزامشي اعتيادي در كده كاتو دري فرمو تسدوي دريم جيجنا ازا اوا لكم مشي لكن داني شكو مالا قصة شي غازان دلو بك لو دبي غازان بك دري تنبي لبا اوا بيجوازي لو جيجنا غورينا كده هل يكاك بيجوازي لو جيجنا غورينا كده دري تنده بركتنا كوي ترسقي خلقي خوش نابي الاقي لك دوستو برادر كاين نابي لازقا بريم جواني جنابي يعني جيجن جيجنا لگر جنگای زور دوست دارم. هر نقلی را هر قدیمش وقت که یو بم لگر جنگاو تیرو تارو و چی کو مرشی جوان و چی از زور دوستم. بس استاد بخود زاین شاری دین ما. اگر دیر شبی دراو سه کان یا بون گیان از عذابن. او به هست همه اتمیر دو از سال تقریبا شش سال آوانم تساکر دو. هر بخو میره خورم تیک دو. عذر راستم کرد. آوانی هیتم همون دمونه یا. او مرکانانی استاد ای بینی تقریبا میره 6 سال کردیت مولیر دستم پیکر صبر جیم جیکم زور کس کیه هنچی دنیام تان لگ داریت که چه داره عساسی هی آن لگیدی و چی اوه یعنی اکسیژن نه گنجی یعنی هیکلی نه گنجی یعنی رجب عردی نه گنجی زور داره داری او داره لو ضعیفه داره که لب اوی ضعیفه لگ داره که دی کشوه که نه گنجی و چی انسانیه عین طبیعی انسانی داره بس قصلا لگ ناکه او آنم هستم دست پیکر اصلا نوع گرم هیا چی بری هیتم هنجی دنیام هیا خواردم هیلم هیا دارتینم هیا رازیانه قدیم کس سوره کنه بو آوانم هر زور اما زور والله زور بی خواردن پینت شش نوع ریعان پونگم هیا عفون سار نوع ریعانم هیا زور بیش تکانیان بردارن یان بون دارن او دارانه بریش یانی استا ساندیتم اکسیژن چی زور با قوت یعنی نگ اکسیژن اومه اروپینا نگ لوما داره جمله با عدد چی زور یعنی پیگوتی معرض لسی تل دور می داره نه بیتی نی پیاز دور می زیاده که قوتی عرضه کی اکسیژنی لو همو داره چی با قوته آو داره سسر توا عددی برند بودن کش تشتکیا امن بتسای خوام نبینم منارم تقریبا العنوا دوری عفت متری برند بوا خیندیت مول راپورت کی داری حتی 30 متری برند بی چه 30 متر گل برند 30 تا 35 باز لکن من هر نستم چش تاگ تعقیم کرد ولوم در نتلو نمونه هنچ دنیا هم بقوت بو ضعیف و عفون هست هم او دارم نناوتن او داره بقوت من ناوتن او هنچ دنیا وسر بخوا بدیان صندوق ملی کرد تو همش ویدیو موند موزکش او موزی هر وشی موزک است دیبینی او موزه هر دانه موزک یا کمی کسل اولی راق موزی بگینتی بدان العام وشش بيبش عندهم هر موزك 200 تا 300 دانه يدقري او دارانا هند چان درونا الان شما قدام نه دي بيني دروي او كودي زرده تازه اتي او ساره تقريبا لو تبار براو بتوا او دروي او انا هم متازنا ريعانا كانم درونا هندك منوع بونغا كدروي او غره زرده زوان ترين غره غور نيت ساري دوازي منجه غريب ده او ساري دوازي منجه هم مارش بون غراوا We'll be right back.
ئەوە کاکەمیرە ئەو لە عامیان کچکەترا کاکەمیر چێ بەخۆم ناوم مەلیک فەیسەڵ بوو مام عادی نووری مامم ناوی لێ نابووم چێ بابم زۆربەی مامەکانم ناویان لێ نایە زۆر ئەمایان خۆشویستە بابم ئەوە سەرافەتی کردنەوەی بابەشی ئەجا مام عادی نووری ناوی لە من نا دوای مام زەوەر بە ڕەحمەتی بووی بابی بوو لۆمە پاشی بابم بابمشی ناسولعەکەی ڕۆی کۆچی دوای کرد مام زەوەر زۆر سەرافەتی کردی ئەو مندارەمان زیادی کرد جوابی ڕەوان کرد داکم گوتی دەبیناوی میری بی میری مەلیک فەیسەلی گوتی ئینشاءاللە هەر ئەو ڕێیە دەگری بە سافی کوڕەکەی دیشم ناوی مەبەستە مەبەستی مەلیک فەیسەلی مەبەستیشم ئەوەیە هەموو پێکەوە پێکەوە دانیشن وە بزانین لە یەک عائیلێ بین چ ئەمە لە چەند ڕۆژی ئەمە خوشک و براینە لە ڕووی ئیسلام لە ڕووی خاک لە ڕووی زمان لە ڕووی کەلتور هەمووی ئەمە خوشک و براینە پێم سەیری هەندە کەسێریان غەرە دێ چ کرد وەڵام زگم پێی دەسوێ ئەوجا ئەویت کێشم کچەکەم ناوی شاجوانە ئەویت کە ناوی جوان خانە ئەویت کە ناوی هێلان خانە سەرافەتیشم لۆ دەکەن لە ئەو گورانە و زۆربەی سەردانەکانیش دەگەرم دادەنیشێ و دێ دەچ چاویان بوویتەوە و ماشەڵە زیرەکە ئەوە لە باوە نور دەوعەت بووم ئاانۆکە هەیە پیاوەکی شاعیرە میشێت جاروباری پیشاندادا گوتی وەرە ئەگە میوانم بیت نەوعەتوەیە کە دەدەمێ زۆر جوانە زۆر تۆم هەیە پیازم هەیە گوریشە هەر پیاز پیاز پیازی خواردێ لە ئەلمانیا لۆم هاتیە لە هۆڵندای لۆم هاتیە و مەتاتانە لۆ نمونەی هۆڵند هەر یەکە دەورەتەکە هەمووی دەرەوەنە ئەجا یەک هەیە تۆی دامێ دەزان لەکنم دەیکەمێ چی حەج شتێکبی دەیکەمێ بە پشتیوانی خۆی ئەوە جەنجەڕە قەدەرێت کە لە گوندی چێشکە و زیارەتی هەستام جۆتی هەوجاڕیم کرد ئەوی شمالەکنە ڤیدیۆکان دیتە جۆتم کرد ئەمن بە کچکەیم بەبیردی ئەمن ئەوە چ خەونی بەبیردیە سوارم بەس ئەوێ ڕژێ کاک سەبا بە ڕێزگۆتی وەرە ئەوانە دەمێ ئەو تشتانە زۆر بەکاردێنی گوتم باشە ئەوە دادەنیشتن ئەو پیاوە زۆر ماندی بوو یەک لۆی هەرداوە ئەوەکە هەسپەکان دەسووران بەو عارەی دەردە سەریەجە قەدەر کەوتی جۆتەکەم کرد زۆر ماندی بووم ئەو کوڕەشم لەگەدا بوو زۆر ماندی بوو ما قسەی دەکەم دەرم کورە با و باپیرمە بۆ عارەی ئەمێگەیەنتی ئەو ئارەقەی پێوە کردیە لۆ پێشان شتەکە بوو ئەگەت زەعیرەکان ڕەخنەم لێ نەگرن دەیان گۆ کابرا ژنی مەدەنێتە عسکەری دەکەن لۆ نەبوونی دەدیت گرانی دەدیت ئەلعان هیچی نەدیتە سافی و عافی دوو مۆبایلی لە بەرچیە پڕی بەرچ پارەیە کەس نەیگوتی ئەوە غەرەتە ئەوە ڕاستە و بۆ خۆی هەموو شتە چ خۆی پێڕاستە ئەمە ئەختیار دەهات لە مارێ میوانە بوون ئەوتە دەشۆرەکە لە دەرێ ئەوە هەر قەدیمە مایە قەسەم بە خۆیەتە ناین دەخوات بە باوەشینە هەبوو تیرۆک مانتیارە کێشا بە پەشتەماری باوەشنەمان لێ دەکرد بابم دەیگۆ میوانەکە بە عادز نەبی میوان ئەوها گەورە بوو شەرمانەکرد لە میوانی بینە پێشیان دانیشین لەکنی ئەلان بەداخەوە هەندەکم دیتە زگم پیانوسی زۆرم پێ ناخۆشە یعنی عمری تەمەنی زۆر کتێو دەست لەسەرەوەی ڕیسپیەکەی دانی خی گەورە بەو گەورەی خۆی شەرم لە ڕیسپیەکە ئەجا عقی هەیە ئەمە ڕێزی یەکدی بگرین چەندی ڕێزی یەکدی بگرین خی گەور ڕێزمان لێ دەگری بەرەکەتمان دەکردتە ناوێ دار یعنی ئاوەدانی لەگە ئاوی دار و گور ئاو ئاوەدانیان کەلیمەکەی قەدیمی ئاو ئاوەدانی بەخۆی زۆر مهمە ئەگەر ژینگە و خۆشیت نەبی لەمارێ ئەگەر کەوانەکم بدێ و ڕەخنەم لێ نەگری لەو قسەش لە هەر مارەکی چوویل و هەر لۆ ژینگەکەمەها دوو تشتیان خاوین بوو بە هیچ مارەکی و مارێر مەخرێت دوو تشت باوە ئەساسە ئەو قسەی بکەم زۆر ئەساسە چی ئەوە بەریتانیەکان زۆر باسەکەن هەر مارەک تو یەکەم جار ئەدەبەکەیان ئەدەب نازان زمانی عالەمیەکەی چ پێدرێن ئەنگۆ زیاتر بەرنامەنە ئەو دوو جێخاین بێ عەمام و ئەدەبەکە ئەو مارە هەموو خاوینە ئەوە یەک نقاتە چی یەکەم دوێمی ژینگەی مەلێرە ئەگەر لە ماری دوو گورت نەبی دوو دنارت نەبی ڕوا بکە مامۆستا ژیان چیمە هەندە مارە خانێکی چەند قاتی کردیە قاتی سەرەوە قەدر کە میوانی بەڕێزەکی بوون زۆر بەڕێز میوانی بدەم قاتی سەرەوە زۆر دەچی درێ بەخوا نازم چی لێ نەچویمە ئەدی پارە و پولی ئەو قاتی سەرەوە گوناعبارە بیت دە دوو متر عەرزی دە دوو داری بچینە ژینگەکەی خۆ لومار و مدارەکەی خۆت خۆشکە وڵاتەکەی خۆت خۆشکە پەیامم ئەوەیە ئەگەر عالەم هیچ پێ نەکرا هەر هیچی نەبوو دوو گوری لە ژۆرەکەی خۆی بچینی دوو مەرکانەی دانێ دوو داری ئاودا دارەکە هەم ژینگەکەی خۆشەکە هەم لای خۆش زۆر خێرەی گەورێت ئەمە دڕخۆشی خۆت فەڕاعی خۆت ئەو گورە نیە
زردخانه لودینی اگه جوانی دی پی سی سرچاو درت خم مشکله حمود لادته هیوارانه هله دیاری دانیشی زور مهمه اما عزیزم به همو مانوشته مشه مرکانه ګورکش ما کړ همو دوستو هاوري کان من به بیل بیتو او پلک جواری سیب ک برادر چې زور خوشوي ست ورویه